ويؤكد الجاحظ على الفكرة القائلة أنه لا خير يرتجى من الحسود، فهو لا يصوب رأيا ولا يدل على خطأ، إذا ملك فتك وإذا ملك عصى وبغى، حياتك موته وموتك عرسه وسروره، يصدق عليك كل. موتك عرسه وسروره، مردنی تۆ شاییەتی، عرس، ئەو ڕۆژە یانی کانما ژنی بۆ دەگوازرێتەوە، ئەو ڕۆژە دڵخۆشە کە تۆ بمریت، ئێ. حیاتک موته وموتک کە تۆش لە عرسه ژیاندا بی و وسروره. ژیانت هەبێ خۆشیت هەبێ ئەوە مردنە بۆ ئەو. یصدق علیک کل شاهد زور. اللە اکبر یصدق علیک کل شاهد زور هەر کەسێک شایدیەکی باتڵ و درۆ لەسەر تۆ بدا ئەو دەڵێ ڕاستە ئەوە ڕاستە. ئەی کاکە بۆ لە خوا ناترسی؟ ئەی خوای گەورە نافەرمێ ان جاءکم فاسق بنبأ فتبینوا ئەگەر کافرێک ئەگەر مولحیدێک ئەگەر مونافقێک ئەگەر بێ دینێک شتێک لەسەر تۆ بڵێ ئەو چونکە حەسودی هەیە دەڵێ ڕاستە کاکە سەیری کە فڵان و فڵان چی دەڵێ یصدق علیک قول کل چی؟ یصدق علیک کل شاهد زور. کل شاهد زور شایەدی زور بدرێ ئەو دەڵێ وایە تەواو ئەوەتە کاکە وایان وت ئێ. ویکذب فیک کل عدل مرضی. ئەگەر کەسێکی عەدل کەسێکی لە خواترس خەبەر خەبەرێکی باش نەقڵ کا لەسەر تۆ ئەو دەڵێ درۆ دەکا ڕاست نییە ڕاست نییە شتی وا نییە بابە چ ڕاست نییە وەڵڵا وایە قەزیەکە کە تۆ ئەو کەسەی قسەی خێر نەقڵ کا پیاوی چاک و بەتەقواش بێ حەسوودەکە دەڵێ درۆزنە. بەڵام ئەو کەسەی شتی خراپ لەسەر تۆ باس کا ئەگەر کافریش بێ و شاهیدی زوریش بێ ئەو دەڵێ چیە؟ ڕاست دەکا ڕاست دەکا وایە بەڵێ. لا یحب من الناس الا من یبغضک. کێی خۆش دەوێت؟ دۆستایەتی کێ دەکا؟ دەچێت دەیاندۆزێتەوە لە هەر شارێک کێ ڕقی لە تۆیە دەیکاتە دۆستی خۆی. دەگەڕێت لەو شار بۆ شار دەی فڵان مناڵ فڵان هەرزەکار فڵان حاقد بزان کێ ڕقی لە تۆیە دەچێت ئا ئەوانەی خۆش دەوێت دۆستایەتی ئەوانە دەکات تەحالوفێک پێک دێنن ئێ. ولا ینغص الا من یحبک. ئێ ولا ینغص یا ینقص؟ ینغص. ئا یەعنی ئیلا ئەو کەسانەی کە تۆیان خۆش دەوێت ئەوانە ژیانی ئەو تاڵ دەکەن. عدوک بطانە وصدیقک علانیە. عدوک بطانە. یانی لە ناخیدا لە حەقیقەتیدا دوژمنتە بەڵام صدیقک چی؟ عەلانیەتەن زاهیری وا دەردەبڕێت دۆستە کاکە ئێمە لەسەر مەسڵەحەتی تۆین ئێمە ئامۆژگاری تۆمان دەوێ ئێمە چاکەی تۆمان دەوێ بەڵام لە ناخیدا وانیە لە ناخیدا دوژمنتە بەڵێ.